بەرەزان خۆشویستان لێ دەبەسی دابەزانی کیبۆردی کوردیەکەین بۆ ویندۆز کە پێویستە بە هیچ کیبۆردێکی کە نابێت دوو کیبۆردی زۆر زۆر چاکم بۆ ئامادە کردوون وا لە دیسکریپشنی ڤیدیۆکەشا بۆتان دادێم سەرەتا ماکەینەوە کیبۆردی یەکەم دابەزێنین بە سێت ئەپ کە ناوی یونیکۆدە تا کۆتایی ئەو ئێستا من پێشتر دامبەزانەوە تۆ هەر نێکستەکەی داخیرە فینیشەکەی پاشان کیبۆردی دووەم سابی برنامه را را هبه اما بیم فایل ها باشه این اکستراکت هیر اوکی فایل ها کمی را را که اما بوا اچین سیت اپ اویش فینیش نیکست اگین تا کتایی فینیش اکین باشن که او من کد اما چی اکین رستات اک با کمپیتر اکم مانا کین چکا جاریوه لیر دروز نابید کی بردکان لیر دروز نابید رستات اک با کمپیتر اکت که دوایی اگر بمانه چین سر لانگویج و دو شیو اچین یک کلیک اکین و پاشان لانگویج پریفرنس یان اچین دوگمه ستارت بوتن پاشان سیتینگ که اومان بو کریایوا بو رخص نیزمان چیکین لیر اچین بشی تایم ان لانگویج که ام بشه من بو کریایوا لیر لانگویج هی لیر دا اتانی زمان زیاد کی عدد پریفرنس لانگویج بون زمانی عربی جزائری زی اکی ان هزمان کپتویت نیکست چاور یکین انستال یکین پاشان بستا مانیو جزائری لابین ریمو وکین استا چی تیا انگلیزی تیا عربی عراقی تیا اردنی شی تیا ام چی تیا انگلیش یونیتید لغل عربی عراق لغل اما کیبورد دیکی کردی ها دو کیبورد من دوازن لغل امش سیفور هر دو کیان کردین اگر من اما خوار او کن با چک کردن ببورن پاشان او کن او لانگویج ام بشه خوار او کن چوز امپوت لیره اگر من او کیبورد یک حب جرین ل دوای او کیبوردانی که بگون نسی فول کرده که حالا بجرین اگر تیای نبون بون کیبورده که دابازان و رستات شرکی تیای نبون بۆی لێرە دروست بێت چی ئەکەین یعنی ئەو بەشێکی ئێستا باسمان کرد بۆنە ئەم سیفۆر کوردە هەڵبژێن و پاشان ئەچینە دەرەوە ئێستا ئەمەدا ئەخێنەوە ئەگەر بمانەوێ ئەو کیبۆردە بسڕینەوە کۆنترۆڵ پەناڵ ئەنووسین بۆنە ئەتەوێت ئەو کیبۆردە کەم بسڕیەوە هەردوو کیبۆردەکە چۆنە ئێستا بۆنە بە تاقیکەینەوە ببورین تاقیمان نەکردەوە لتوانی لە ئینتەرنێتا بە کوردی پێیان بنووسی لە هەر شوێنێک بێ بۆن نەسی فۆر کوردەکە ئەگەر بتەوێ گێ بنووسی ط داگری بتەوێ و بنووسی و داگری بۆنە بتەوێ پێ بنووسی سێ عەرەبی ئیتر وەکو فۆنتە کوردیەکان وایە بتەوێ بیان سڕی و یەکێکیان نووسین کۆنترۆڵ پەناڵ لەم سێرچەیە پاشان کە کۆنترۆڵ پەناڵ کرایەوە ئەچینە بەشی بەشین پرۆگرام ئەن فیوچەر پاشان لێدا ئەم بەشە بۆنە مانەوە یەکێکیان بسڕینەوە بابگەڕێنی بۆن ئەمانە سی فۆر کۆدەکە بسڕینەوە نێکست دەکەین یس ئۆکێ ئەوە ئێستا هەڵێ تۆ ئیشی دیاکەی بووی ئەوە هێتە بزام وی کیان ئەسڕینەوە ئەم کیبۆردیش کوردیش کیبۆرد یس ئەمەیان ئەبینی سڕایەوە نابێ لەسەر هینەکە ئێستا بێ تەوە یەک دانەیە سی فۆر کۆدەکەمەوە و دوانەش زمانەکان لە دیسکریپشنی ڤیدیۆکە بۆتان دانیم ئەم دوو کیبۆردە زۆر باشە هیوادارم سوودێ بێ بۆ ئەم لایەکتان